سڵاوی خواتان لێبێ. بەردەوام جادووگەران جیهانیان سەرسام کردووە بۆ ساڵانێکی دوور و درێژ، تا هەندێک باوەڕیان وابوو ئەو جادووانەی کە ئەیکەن هیچ ڕوونکردنەوەیەکی نییە و جنەکان هاوکاری ئەم جادووگەرانەن، بەڵام ڕاستیەکە ئەوەیە کە هیچ فێڵێک نییە ڕوونکردنەوەی نەبێ ئەگەر هەرچەندە بەهێزیش بێت، لەبەر ئەوەی هەموو ئەوەی کە تەماشای ئەکەی هەرگیز پشت بە جن نابەستێ بەڵکو پشت ئەبەستێ بە شارەزایی و زیرەکی ئەم جادووگەرانە و لەم ڤیدیۆیەدا نهێنی پێنج فێڵی دیار و بەناوبانگتان نیشان ئەدەین کە ناودارترین جادووگەران لەسەر شانۆی بەهرەکانی ئەمریکا و بەڕیتانیا ئەنجامیان داوە کە زۆر کەسی تووشی سەرسوڕمان کردووە بۆ ساڵانێکی دوور و درێژ. کە لەوانەش فێڵی بڕین لە لەشی جادووگەرەکە و فێڵی ئەو مێزەی کە بە قاچی کچێک ئەڕوات و فێڵی وەستان لە هەوادا و فێڵی بڕینەوەی کەسێک بۆ دوو نیوە پاشان زیندووکردنەوەی و فێڵی گۆڕانی پیاوێک بۆ ئافرەت لە یەک چرکەدا. ئەم فێڵە بەناوبانگانە کە زۆر کەسی سەرسام کردووە بۆ ساڵانێکی زۆر و لەم ڤیدیۆیەدا هەوڵ دەدەم ڕوونکردنەوەتان لەسەر ئەم فێڵانە بۆ بخەمە ڕوو. بەڵام پێش ئەوەی دەست پێ بکەین ڵایکی ڤیدۆکە بکەن تا بزانین چەند کەس گرنگی بە ئاشکراکردنی ئەم فێڵانە دەدەن هەروەها subscribe ی کەناڵەکەمان بکەن بۆ ئاشکراکردنی فێڵی زیاتر و بابەتی جیاوازتر. سەرەتا بە فێڵە سادەکان دەست پێ ئەکەین و دواتر ئەو فێڵانە ئاشکرا دەکەین کە ئاڵۆزترن. فێڵی یەکەم، فێڵی قەفەس، فێڵێکی بەناوبانگە کە جادووگەر دارسی ئۆک کردوویەتی کە هەموو ئامادەبووانی سەرسام کرد، جادووگەرەکە ئاگرێکی کردەوە و لەناکاو لە دەستیدا قەفەزێک دەرچوو کە هەمووانی سەرسام کرد، بەڵام ئەوەی زیاتر سەرسامکەرە ئەوەیە کە قەفەزەکەی کرد بە دوو دانە لە ماوەی کەمتر لە چرکەیەکدا. کەواتە جادووگەرەکە چۆن ئەم کارەی کردووە؟ نهێنی ئەم فێڵە بەم جۆرەیە، سەرەتا ئەم قەفەزە ئاسنیەی کە دەیبینی لە ڕاستیدا قەفەزی ئاسنی نییە، بەڵکو ئەوە تەنها قەفەزێکی پلاستیکی و لاستیکییە کە ئەتوانرێت پەستانی بخرێتە سەر و لوول بکرێت، وەک ئەم چوارگۆشانە کە لە داهاتوویەکی نزیکدا قسە دەربارەی ئەوانیش دەکەین. کاتێک جادووگەرەکە باڵندەکەی خستە سەر شانی، چەمایەوە بۆ لایەکەی تری و لەو کاتەدا قەفەزەکەی لە چاکەتەکەی دەرهێنا و لە دەستیدا شاردیەوە و لە هەمان کاتدا جادووگەرەکە دەستی ئەکاتەوە و قەفەزە پلاستیکیەکە ئەکرێتەوە لە دەستیدا و بینەرەکان وا ئەزانن کە قەفەزی ئاسنیە، بەڵام پرسیارەکە ئەوەیە چۆن قەفەزەکەی کردە دوو دانە لە هەمان کاتدا؟ وەڵامەکەشی سادەیە، جادووگەرەکە لەم کاتەدا ئاوڕی دایەوە بۆ لایەکی تر و قەفەزەکەی تری بە دەستی چەپی دەرهێنا و کردیە تەنیشتی قەفەزەکەی یەکەم و بە خێرایی لە بەردەم بینەران دەریخست. جادووگەر لەم فێڵەدا پشت دەبەستێ بە خێرایی زۆر بەهێز و ئەم جادووگەرە لە یەکێک لە پێشبڕکێکان شکستی هێنا لە کاتی ئەنجامدانی ئەم فێڵەدا کە قەفەزەکە کەمێک لە پەنجەکانی خلیسکا کاتێک دەریهێنا. و نەیتوانی فێڵەکە ئەنجام بدا، هەتا دواتر جادووگەرەکە بە شەرمەزاری دەرکەوت لە بەردەم ئامادەبوواندا. فێڵی دووەم، فێڵی وەستان لە هەوادا، کە فێڵێکی زۆر سامناکە، ئەم جادووگەرە لە بەردەم ئامادەبووان ئەنجامی دا و سەرسامی کردن، نهێنی ئەم فێڵە ئەوەیە کە جادووگەرەکە دیزاینی ئاسنی پێچراو ئەکا لەسەر قاچی ڕاستی، و وای لێ ئەکا ببەسترێتەوە بە کورسیەکی بچوک لە دواوەی پشتی و بێ گومان ئەم ئاسنە لە ژێر پانتۆڵەکەی زۆر بە توند و تۆڵی شاردراوەتەوە و هەروەها بەستراوەتەوە بەو پێڵاوەی کە جادوگەرەکە لە پێی کردووە و لە بارەی جێبەجێ کردنی فێڵەکەوە جادوگەرەکە سەری ئەم ئاسنە ئەکاتە ناو دەرچەیەکی بچوک کە لە پێڵاوەکەیدا هەیە و لەو شوێنەدا دانراوە کە جادوگەرەکە لێی ئەوەستێ و فەرموون لەگەڵ ئەم ڤیدۆ کورتە کە تێیدا پلانەکەتان بە شێوەیەکی ساکار و پێکەنیناوی بۆ ڕوون ئەکاتەوە. فێڵی سێم، فێڵی ئەو مێزەی کە بە پێی ئافرەتێک دەڕوات، فێڵێکی ترسێنەرە کە لە بەرنامەی بەهرەکانی بەڕیتانیا دەرکەوتووە، کە مێزەکە دەرکەوتووە بە جۆرێک کە بە پێی ئافرەتێک ئەڕوا لەبەر چاوی هەمووان. نهێنی ئەم فێڵە زۆر بە سادەیی ئەوەیە کە ئافرەتەکە جەستەی خۆی لەناو مێزەکەدا بەو شێوەیە شاردۆتەوە. بێگومان بۆ تەواوکردنی ئەم فێڵە کچێکی زۆر لاواز هەڵئەبژێردرێ تا بە باشترین شێوە فێڵەکە ئەنجام بدات. فێڵی چوارەم. ئەو دکتۆرەی کە پیاوێک ئەکا بە دوو لەتەوە و پاشان وەک خۆی لێ ئەکاتەوە، فێڵێکی زۆر ترسناک و سەرنجڕاکێشە لە هەمان کاتدا کە ئەم پیاوەی جلی پزیشکی لەبەردایە مشارێک ئەبا و ئەم پیاوە ئەکات بە دوو لەتەوە، بەڵام سەرەڕای ئەوە بەشی سەرەوەی لەشی پیاوەکە بەردەوام ئەبێت لە جوڵە، بەڵکو تەنانەت پێیەکانشی ئەجوڵان، دواتر جادوگەرەکە پارچەکان کۆ ئەکاتەوە و بزمار ڕێژی ئەکا بەم ئامێرە، پاشان پیاوەکە وەک خۆی لێ دێتەوە. لە ڕاستیدا ئەم فێڵە زۆر ناوازەیە بۆ کەسێک کە یەکەم جاری بێت بیبینێ، بەڵام ئەگەر کەمێک لە وردەکاریەکانی ورد بوونەوە ئەزانن کە فێڵێکی زۆر ئاسانە و فەرموون نهێنی ئەم فێڵە بزانن. سەرەتا کاتێک ئەم پیاوە هات کە پاڵی ئەم مێزەی ئەنا، یەک پیاو نەبوو وەکو ئەوەی ئێمە گومانمان پێی ئەبرد، بەڵکو دوو پیاو بوون، ئەو پیاوەی کە لە سەرەوەیە لە ڕاستیدا قاچی بڕاوەتەوە و قاچەکانی خوارەوەش قاچی پیاوێکە و نیوەکەی تری لەناو ئەم مێزە شاردۆتەوە، بە هەمان شێوەی فێڵی پێشوو کە بۆم ڕوون کردنەوە. بێگومان کاتێ پیاوەکە دێتە سەر شانۆ جادووگەرەکە مشارەکەی بەم جۆرە ئەجوڵێنێ بە سەریدا و وا دەرئەکەوێ کە بەڕاستی پیاوەکە بووبێ بە دوو بەشەوە و دواتر مێزەکە کە دوو قاچی جوڵاوی پێوەیە ئەڕوات و لەسەر شانۆکە دیار نامێنێ. پاشان ئەم پیاوەی تر کە وا دەردەکەوێ کە بە دوای قاچەکانی بگەڕێ دووبارە بۆی ئەگەڕێننەوە لە کاتێکدا کە بە دەستیان هەڵیان گرتووە. بێگومان ئەم قاچانەی ئێستا هێنران قاچی دروستکراون و ئەوانە نین کە کەمێک پێش ئێستا ئەجوڵانەوە، لەبەر ئەوەی قاچی پێشوو هی ئەو پیاوە بوو کە لەناو مێزەکە خۆی شاردبۆیەوە، لەبەر ئەوە گۆڕیان بە قاچی دەست گرت و هەڵیان گرت و لە تەنیشتی دایان نا. تێبینی بکەن جادووگەرەکە ئێستا قاچەکانی بە پیاوەکەوە نەبەستووە و هۆکارەکەشی ئەوەیە کە قاچەکان ڕاستەقینە نین، بۆیە یارمەتیدەرەکان پیاوەکە ئەبەنە دەرەوەی شانۆکە و لەو کاتەدا قاچە دەستگردەکانیان شاردەوە ئەو پیاوەی کە قاچی نەبوو گۆڕیان بە پیاوێکی تەواو کە هاوشێوەی ئەو بێت، بەڵام ئەگەر سەرنج بدەن ئەبینن کە جیاوازییەک هەیە لە شێوەی جلەکانیان. بێگومان ئەم پیاوە بەم شێوەیە لەسەر مێزەکە دانیشتووە تا سەر لە بینەران بشێوێنێ کە ئەو لەشی بڕاوەتەوە و جادووگەرەکە پەستان ئەخاتە سەری بە دەمبووس تا وا نیشانی بدا کە جەستەی گەڕاوەتەوە باری ئاسایی خۆی. فێڵی پێنجەم، فێڵی گۆڕانی پیاوێک بۆ ئافرەت بە چاوتروکانێک، لێتان ناشارمەوە ئەم فێڵە سامناکترین و سەرنجڕاکێشترین فێڵە لە نێوان هەموویاندا، کە ئەم جادووگەرە ئەچێتە ناو شانۆ و لەسەر ئەم جێیە ئەخەوێ و لە ناکاو پیاوەکە لەسەر جێگاکە نامێنێ و جادووگەرێکی ئافرەت دەردەچێ و ئەم جادووگەرە ئاگر لەسەر جێی خەوەکە ئەکاتەوە و دووبارە پیاوەکە دەرئەکەوێتەوە بەڵام بە جلوبەرگێکی جیاواز لەوەی لەبەری کردبوو. دواتر ئەم جادووگەرە لەناو ئەم سندوقە ئەبەسترێتەوە دواتر دەست دەکا بە بریندارکردنی و سوتاندنی لە کاتێکدا کە هێشتا جادووگەرەکەی تێدایە. بەڵام دوای هەموو ئەمانە سندوقەکە بە بەتاڵی دەرئەکەوێ و جادووگەرەکەش لەسەر جێخەوەکە دەرئەکەوێ سەر لە نوێ لە دیمەنێکدا کە هەمووان ئەترسێنێ. ئەم فێڵە ملیۆنان کەسی لە ئینتەرنێت سەرسام کردووە و زۆر کەس ڕوونکردنەوەیان نەبووە بۆی. بەڵام ئەمڕۆ نهێنی ئەم فێڵەتان پێ ئەڵێم بە شێوەیەکی ساکار و خێرا. سەرەتا بزانن کە نهێنەکە لەم جێخەوەدایە کە بە جۆرێ دروست کراوە کە لە پشتەوە دەرچەیەکی هەبێ بەم جۆرە. و ئەوەش لەبەر ئەوەی جادووگەر بتوانێت تیایدا خۆی بشارێتەوە. تێبینی ئەم دیمەنە بکەن کاتێ ئەم پیاوە ئەم گەنجانەی ترسان، لە ڕاستیدا ئەم پیاوە یەکێک لە یارمەتیدەرەکانی جادووگەرەکەیە کە ویستی ئەم گەنجانە سەرقاڵ بکات تا تێبینی کچە جادووگەرەکە نەکەن لە کاتێکدا لە جێخەوەکە دێتە دەرەوە، بەڵام لێرەدا کامێرا وێنەی دیمەنەکەی گرتووە، لەم دیمەنەدا ئەتوانن ببینن کە جەستەیەکی سەیر دەرکەوتووە لە پشتی جێخەوەکە و ژێر داپۆشەرەکە. ئەوە جادووگەرە کچەکە خۆیەتی دەرچووە و چووە بەردەم جادووگەرەکەی تر، زۆر ئەتوان بە ڕوونی ببینن جادووگەرە کچەکە لە ژێر داپۆشەرەکەوە دیارە و ئەیەوێ لە باوەشی جادووگەرەکەی تردا خۆی بشارێتەوە، لە ناکاو و بە شێوەیەکی خێرا جادووگەرەکە ئەگەڕێتەوە شوێنەکەی خۆی بۆ ژێر جێ خەوەکە و پاشان جادووگەرە کچەکە دێتە دەرەوە و سەرنجی ئەم دیمەنە بدەن کاتێ یارمەتیدەرەکان جێ خەوە ڕەشەکەیان کردە تەنیشی جێ خەوە سپیەکە. ئەوەش بۆ ئەوەی جادووگەرەکە لە حەشارگەکەی دەرچێت و بچێتە جێ خەوە ڕەشەکەوە، پاشان ئاگر ئەکرێتەوە و جادووگەرەکە دەرئەچێتە دەرەوە. هەندێک کەس ئێستا ئەڵێن، باشە جلەکانی چۆن گۆڕان؟ چارەسەرەکەشی زۆر ساکارە، ئەم جلە زەردە لە ژێر جلی پێشووی لەبەری بوو کاتێ سەرەتا هاتە سەر شانۆ. دوای ئەم هەنگاوانە جادووگەرەکە ڕائەکێشن و ئەیکەنە ئەم سندووقەوە و دایئەخەن بە مادەیەکی لاستیکی. دواتر و بێ ئەوەی ئامادەبووان هەستی پێ بکەن یارمەتیدەرەکان قەفەزەکە بەرەو جێخەوەکە ڕائەکێشن بۆ ئەوەی جادووگەرەکە بتوانێ بە ئاسانی لێی دەربچێ. و لە حەشارگەی نهێنی جێخەوە سپیەکەدا خۆی بشارێتەوە، دواتر دەست ئەکەن بە لێدانی ڕم بۆ قەفەزەکە و ئاگری تێبەر ئەدەن و پاشان داپۆشەرێک ئەدەن بەسەر جێخەوەکەدا بۆ ئەوەی جادووگەرەکە بتوانێ بە ئاسانی لێی دەربچێ و لەسەر جێخەوەکە وەک پێشتر دەرکەوێ. لە کۆتاییدا هیوادارم ڤیدۆکە و ڕوونکردنەوەکە سەرنجی ڕاکێشابن، بیرتان نەچێ لە comment پێمان بڵێن کام فێڵ زیاتر سەرنجی ڕاکێشاون و زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەری ڤیدیۆکەم بوون ئەگەر ڤیدیۆکەمتان بەدڵ بوو ئەوە هەر ئێستا ڵایکی ئەم ڤیدیۆیەم بۆ بکەن و هەروەها share یشی بکەن لەگەڵ هاوڕێکانتاندا و لە بیرشتان نەچێت ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەی من ببینن ئەوە هەر ئێستا subscribe ی کەناڵەکەم بکەن و زەنگۆڵی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن و لە بیرشتان نەچێت هەر ڕەخنەیەک یاخود پێشنیارێک یاخود بیرۆکەی ڤیدیۆیەکتان بۆ کەناڵەکەی من هەیە ئەوە هەموویم لە comment ی ئەم ڤیدیۆیەدا بۆ بنووسن و ان شاء اللە بە زووترین کات وڵامتان دەدەمەوە و دووبارە و سێبارە سوپاس کە تا ئێستا بینەری ڤیدیۆکەم بوون تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.